لە حەدیثێکی صحیح مسلم دا هاتۆ خۆشەویستی خوا دەفەرمێ صلی الله علیه وسلم تفتح ابواب الجنة يوم الاثنين ويوم الخميس. هەتا ئێستا زانیتە دووشەم پێشەم چەندێک گەورەیە؟ هەموو دووشەمانێک هەموو پێنجشەمانێک دەرگاکانی بەهەشت ئەکرێنەوە، دە هەموو دەرگاکانی بەهەشت، هەر هەشت دەرگای بەهەشت دەکرێتەوە دووشەمان و پێنجشەمان. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم فەرمووی خوای گەورە لە کاتێک کە دەرگای بەهەشت دەخاتە سەر پشت لە دووشەمان و پێنجشەمانە، چونکە فەرمووی لكل عبد، فەرمووی لكل عبد فيغفر لكل عبد مؤمن لا يشرك بالله شيئا. لە دووشەمان و پێنجشەمان کە دەرگاکانی ئاسمان دەکرێتەوە، باسمان کرد لە حەدیسەکەی پێشووە و ئەم حەدیسەش فەرمووی دەرگاکانی بەهەشت دەکرێنەوە. خوای گەورە لە هەموو عەبدێک خۆشە بێ ئیلا لەو کەسە خۆش نابێ شەریک بۆ خوا بڕیارەدا، و خوای گەورە لەو کەسەش خۆش نابێ کە لەگەڵ کەسێکا سەلام ناکات، سەلام لە کەسێ ناکات لەبەر دنیا و تەماح و نەفس. خوای گەورە سێ جار دەفەرمێ واز لە فڵان و فڵان بێنن هەتا سوڵحەکەن، لێبوردنی من شمولیان ناکات، لێیان خۆش نابم نە دووشەمان نە پێنجشەمان. کەواتە لێبوردنی خوا دووشەمان و پێنجشەمان هەیە. هەموو جارێک بڵێ خوای لێم خۆش بە، هەموو دووشەم پێنجشەمانێ بە تایبەتی بڵێ خوایە ئەمڕۆ ڕۆژی لێبوردنی تۆیە، لێبوردنی گشتی تۆیە، منێک بگێڕە لەو کەسانەی کە لێم خۆش دەبی، بەڵام سەلامیش لە خەڵکی بکە. ئەو کاتە بە کردەوە بیسەلمێنە، لەبەر خاتری خوا نەفسی خۆت بکوژە، نەفسی خۆت بمرێنە، لە ڕوش نا تەلەفونی بۆ بکەی نامەیەکی بۆ بنێرە با جواب نەداتەوە تۆ سەربەرزی.